رخصاندنی هەلی کار لە پێشینەی کارەکانی حکومەتە کە ژینگەیەکی گونجاو ئامادە بکات و تیایدا هێزی کار بتوانێت ڕۆڵی خۆی ببینێت بەتایبەتی لە کەرتی تایبەتدا. هەرێمی کوردستان بەشێکە لەو هاوکێشەیە و دەزانێت کە گۆڕانکاری خێرا ڕوودەدەن لە بوارە جیازیەکانی ئابووری لە جیهاندا و پێویستە ئەم هەرێمە هەوڵ بدات دراستی واقعی ئێستای ئابووری خۆی بکات و لەبەر ئەوە بابەتی ئابووری کراوە بە یەکێک لە ستونە گرنگەکانی دیدگای هەرێم تا ساڵی 2030. حکومەتی هەرێمی کوردستان لە سەرەتای دەست بەکاربوونیەوە جەختی کردەوە لەسەر هەمە جۆرکردن و هەمە چەشنکردنی ئابووری لە هەرێمی کوردستان. بۆیە بەردەستخستنی نیشاندەر و داتای پێویست گرنگن بۆ ڕووناکردنەوەی ڕێگەی بەردەممان و لەسەر بنەمای بەڵگەی دروست بەرنامە و سیاسەتەکانی حکومەت دابڕێژین.